بەیانیتان باش بینەرانی خۆشەویست، ئەمڕۆ دکتۆر دیار نەجیبم لەگەڵە پسپۆری نەخۆشیەکانی مێشک و دەمار باسی سەرێشە ئەکەین. بێگومان دکتۆر بەیانیت باش بەخێر بێی. لەگەڵ سەرێشە باشی باسی نیشانە ئاگادارکەرەوەکانی سەرێشەش ئەکەین و نیشانانەی کە ئەبێ بە هەند وەربگیرێ. پێمان بڵێی سەرێشە نەخۆشیە یاخود نیشانەیە بۆ نەخۆشی؟ لە زۆربەی زۆری کاتەکانا نیشانەیە. زۆربەی زۆری ژانەسەرەکان ناچێتە قاڵبی نەخۆشیەوە، لەبەرئەوەی کە هەموو نەخۆشیەکانی تر بە شێوەیەک لە شێوەکان ژانەسەریان لەگەڵایە، لەبەرئەوەی هەموو نەخۆشیەکان بە شێوەیەک لە شێوەکان کاریگەریان لەسەر مێشک و دەمارە بێ، ئەم یانی مێشک و دەمارەش بە تەئکید یانی باوترین نیشانە بڵاوترین نیشانە بریتیە لە ژانەسەر، لەبەرئەوەی کە مەس لە زۆر زۆر کاتی کەشا وتراوە زۆربەی زۆری ژانەسەرەکان لەسانەوەی ژانەسەر پێویستی بە چارەسەر نیە. یان مە خۆی بۆی خۆی دەرێخا کە ژانەسەر لە سا نەوەیان نەخۆشی نیە نیشانەی نەخۆشی ترە لەبەر ئەوەی ئەبێ بگەڕێی بە دوای نەخۆشیە سەرەکیەکە. زۆر باشە بێگومان ئەمەوێ بینەرانی خۆشەویست ئاگادار کەمەوە کە لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە page ی فەرمی کوردسات ئەتوان ڕاستەوخۆ بینەری بەرنامەکە بن و لە comment ا پرسیارەکانیان بنووسن بۆی منیش وەڵامی پێویستیان بۆ وەرگرم. دکتۆر نیشانە ئاگادارکەرەوەکانی سەرئێشە چییە؟ وەکو بەڕێزت فەرمووت 90% ی چارەسەری هەر ناوێت. بەڵێ. بەڵام ئەوانەی کە زۆر پێویستە ئێمە بیزانین و بە تەنگیەوە بچین کامانەن؟ عادەتەن یانی ئەمە ژانەسەر بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی زۆر زۆر یانی گشتی دەیکەین بە دوو جۆر ژانەسەر ژانەسەرێکی سادە ژانەسەرێکی مەترسیدار complex باشە گرنگ یانی ژانەسەرەکانی کە بڵێن ئەنسا کۆنیشانەی تری لەگەڵە، کۆنیشانەکانی کە کاریگەری لەسەر هەست و هۆشیاری بێ، مەسەلەن تۆ بەو ژانەسەرە گێژووڕ بی، ژانەسەرێک کە بەردەوام کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەتا هەبێ، ژانەسەرێک بۆ نموونە ڕشانەوەی لەگەڵا بێ، ژانەسەرێک تای لەگەڵا بێ، مەسەلەن ژانەسەرێک کە وات لێ بکا نەیەڵێت بخەوی کاریگەری لەسەر خەوتن هەبێ. گرنگترین نیشانە ژانەسەرێک لە خەو بەخەبەرت کاتەوە. یانی کە خەڵک لێی تێناگا زۆر کات کە پرسیارەکەین پێڵێن ژانەسەر لە خەو بەخەبەرت کاتەوە داڵێ من بەیانیان کاڵەسم لە خەو ژانەسەرم لەگەڵایە. ئێمە یانی مەبەستمان لەوە نیە کە ئەوە ژانەسەر بەخەبەرێ کاتەوە مەبەستمان لەوایە مەسەلەن تۆ سەعات دوانزەی شەو سەعاتێکی شەو ئەخەویت مەسەلەن سەعات سێی شەو ژانەسەر بەخەبەرت ئەکاتەوە. ئەمە بۆچی ئەوەندە گرنگە بەلای بەڕێزتانەوە؟ عادەتەن یەعنی ژانەسەر کە لە خەوا بەخەبەرت یەعنی کاتۆیە مەعنای ئەوەیە کاریگەری ڕاستەوخۆی مێشکە لەو کاتانەی کە مەفروزە مێشک بخەوێ ئێمە ئێستا ئەگەر ژانەسەرەکە پەیوەندی بە خودی مێشکەوە بێ دەبێ لە کاتی خەوتنی مێشکا ئەو ژانەسەرە نەمێنێ کە مادەم ئەو ژانەسەرە لە کاتی خەوتنی مێشکا مێشک بەخەبەر ئەکاتەوە، لە عەلامەتی ئەوەی کە ئەو ژانەسەرە مێشک بەخەبەر ئەهێنێتەوە. نیشانەیەکە کە نیشانەیەکی گرنگە، ئێمە ئێستا زۆر کات تەرکیز ئەکەینە سەر هین ئەوە، بەڵام یەعنی ئەمە مەعنای ئەوەی نییە کێ هەستا لە خەو بە ژانەسەرەوە مەعنای ئەو ژانەسەرێکی خەتەریە. جارێکەش ئەڵێمەوە ژانەسەرەکە لە نیوەشەوە لەو کاتەی کە تۆ مەفروزە بخەوی ژانەسەرەکە بەخەبەرت کات و ئەو کاتە ژانەسەرەکە مەترسیدارە. دەگینا ئەگەر ژانەسەرەکە مەسەلەن تۆ سەعات پێنج و شەشی بەیانی هەڵەسی یاوتا تۆ بۆ ئاو خواردنەوەیەک هەڵەسی یاوتا بۆ ڕۆشتن بۆ توایلێتێک هەڵەسی لە خەو ژانەسەر دەبێ ئەمە مەعنای ئەوەی نییە کە ئەو ژانەسەرە گرنگە و ئەو ژانەسەرە بۆتە هۆی ئەوەی کە بەخەبەرت یان بکاتەوە ئەم یانی کۆنیشانانە کە کاریگەری لەسەر جەستە هەبێ کە بەردەوام بێ حەتا خۆی بڵسەر حاڵتێکی کرێکەشمان هەیە ئێمە کە ئاسا گرنگە باسی کەم مەسەلەن یەکێک یەکێک ئەڵێ من بۆ دوو سێ ساڵە جۆرێک ژانەسەرم هەیە گۆڕینی شێوازی ژانەسەرەکە سێ ساڵە بە جۆرێک ژانەسەری هەیە لەم مانگە شێوازی ژانەسەرەکەی بڵێن یعنی نە گۆڕانکاری بەسەرا. ڕوونتر پێم بڵێی واتە مەبەستت ئەوەیە بەس بەشی سەرەوەی بەشی پێشەوەی سەری یەشاوە و دواتر چۆتە بەشێکی تر یاخود شێوازەکە مەبەستی بەڕێزت ئەوەیە بەیانیان سەری یەشاوە و ئێستا شەوان خەبەرێک هاتووە چۆنە مەبەستت؟ عادەتەن سا شێوازەکە مەسەلەن مەسەلەن سا باسی ئەکات بەڵێ. مەسەلەن ئەڵێ کاتەکانی کرد هەموو سەرم ژانی کردووە بە ژانسەرەکە توانیومە خواردن بخۆم بەڵام ئێستا ژانەسەرەکەم مەسەلەن مەسەلەن نێ هەموو سەرمە بەڵام یەعنی وام لێکا کە خواردن نەخۆم مەسا جاران ژانەسەری هەبووە بەڵام نێ کاریگەری لەسەر بینین نەبووە یانوش کە خاڵێکی گرنگە هەرچەند ژانەسەرێک کاریگەری لەسەر بینین هەبێ پێویستین بە چارەسەرە ئەمە بۆیە داخڵمانەکەمە بابەتێکی تر ئێمە لە حاڵەتی لا ژانەسەرا لە شەقیقە یەکێکە لەو ژانەسەرانەی کە پێویستی بە چارەسەرە لەبەری کاریگەری لەسەر بینین هەیە مەسەلەن ئەڵێ من سێ ساڵ لەوە پێش ژانەسەرەکەم تەڵخی لە بینینمان دروستی نەکردووە چاومی بۆ کز نەکردووە ئێستا وا هەستەکەم کە لە کاتی ژانەسەرەکە بینینم تەڵخە یاو تا شتێک بە دوو شتە بینم کە ئەمە خۆی بۆ خۆی نیشانەیەکی مەترسیدارە کە پێویستە کا بەدواداچوون بکەی بۆی. باشە دکتۆر چاوکزبوون کەمبوونەوەی ئاستی بینین کەمبوونەوەی توانای بینین کاریگەری لەسەر سەرێشە هەیە؟ ئەمەس یەکێکە لەو لەسانەوەی ژانەسەرانەی کە پەیوەندی بە مێشکەوە نییە. گوێچکە، چاو، جیوب، هەڵامەت، فەقەراتی مل. عادەتەن تۆ کە چاوت کز بێ، لەبەرئەوەی کە مێشک ڕەسمێکی ڕوون وەرناگرێ، لەویشی عەسەب بێ بە هەمان میکانیزمە کە تەمەڵی چاو لە مناڵیا دروس ئەبێ. لە کاتێک کە مێشک ڕەسمێکی ڕوون وەرناگرێ، ناچار ئەبێ بۆ ڕوون کردنەوەی وێنەکە کە مێشک وەرێگرێ، کە مۆنیتەری بڵێن یەعنی کە ئەگەر سا تەشبیهی کەین بە مۆنیتەرەکەی کە مێشک وەرێگرێ، ناچار ئەبێ کە ماسولکەکانی چاو بخاتە ئیش. ناچار ئەبێ کە خودی ماسولکەکانی بینین گرژ کا بۆ ئەوەی تۆ وێنەیەکی ڕوون با بە مێشک. ئەو یەعنی گرژ بوونی ماسولکانە، ئەو گرژ بوونی ماسولکەکانی ناو چاو و ماسولکەکانی دەوروبەری چاو، ئەو یەعنی لە گرژ بوونانە بە تێپەڕبوونی کات ژانەسەرت پێ دروست ئەکا. چۆن ئەزانی ژانەسەرەکە لە بینینەوە یان لە بینینەوە نییە؟ ئێس بە هەمان شێوە مەسەلەن تۆ گەر چاو بەکار نەهێنی مەسەن خۆی نابێ لە کاتی خەوا ژانسەت بێ ئەگەر ڕەبتی بە بینینەوە بێ لەبەرئەوەی تۆ لە کاتی خەوتنا تا هەردوو چاوت داخراوە و ڕووناکی ناچێتە ژوورەوە لەبەرئەوە نابێ مێشکت ژان کا بەڵام یەعنی ئەگەر هەموو کاتێک کە چاو بەکارێنی ژانە سەرت هەبێ لەو کاتە ئەمە دەریەخا کە بینینی چاوت کزە بینینی کزی بینینی چاو ئەبێتە هۆی ژانە سەر تەبعەن تەبعەن ئەبێت جیای کەینەوە ژانە سەرەکەی کە بێتە هۆی دابەزینی ئاستی بینین یان یان دابەزینی ئاستی بینین ئەبێتە هۆی ژانەسەرەکە. واتە هەردووکیان کاریگەریان لەسەر یەک هەیە؟ هەردووکیان سا کاریگەریان لەسەر یەکە و هەردووکیان بە هەردوو direction ەکە بە پێچەوانەی یەکیشەوە کارەکەن. لەبەرئەوە ئەکرێت تۆ لە ئەنجامی پشکنینی زیاتر، لە ئەنجامی وەرگرتنی history لە ئەنجامی وەرگرتنی مێژوویەکی نەخۆشیەکە بزانی کە کامە لە پێش کامەوە بووە. بێگومان تەمەن و ڕەگەز و ئەو شتانەشی کاریگەری ئەبێ، بێگومان شتەکانی کەشی کۆنیشانەکانی تری کە لەگەڵیایەتی. چونکە ئێمە بە تاقی تەنیا پشت نابەستین بە ژانەسەر بۆی کە بڵێین ئەم ژانەسەرە خۆی بۆ خۆی نەخۆشییە. یانی بێ کۆنیشانەکانی تری لەگەڵا بێ بۆی بڵێن کە ئەم ژانەسەرە پێویست بە چارەسەر ئەکات. پرسیارێک هاتووە خانمێکە ئەڵێ لە کاتی سوڕی مانگانە سەرێشەیەکی بۆیەت شان و ملیشی پێوەی یەشێ و بە ئازارشکێنیش بێدەنگ نابێت. ڕاستە ڕاستە ئەمە چیە؟ ئەمە ئەمە جۆرێکە لە جۆرەکانی لاژانەسەر جۆرێکە لە جۆرەکانی شەقیقە تەوەسا بە غەڵەت پێ وترێ لاژانەسەر چونکە خۆی واردە کە هەموو سەر بگرێ واردە لای ڕاست واردە لای چەپ ئەم یانی جۆرە ژانەسەرە پێ وترێ catamenial migraine یان ئەو شەقیقەیە لە کاتی سوڕی مانگانە پەیوەندی ڕاستەوخۆ هەیە بە گۆڕینی هۆرمۆناتی جەستەی بڵێن خانمان لە کاتی سوڕیانی مانگانە تەنانەت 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 ئەو یانی خانمانەشی کە ئەم جۆرە ژانەسەرەیان هەیە یا وەتا شەقیقەیان هەیە بە شێوەیەکی گشتی لە کاتی وەرگرتنی دەرمانی دژە بڵێن سکبوون یانەوەی کە ڕێگرە لە سکبوون لەوانەی کە پشت بە هۆرمۆناتە بەسێ تەنانەت بڵسەر هەندێک کات دەکەونەی ئامێرەی کە مەسا لە ڕەحما دائەنرێ هەندێک کاتێک کە هۆرمۆنی پێوەیە، گۆڕانکاری لەو هۆرمۆناتانە یاو تا وەرگرتنی ئەو هۆرمۆناتانە خۆی بۆ خۆی نیە هۆکارێکە بۆی نیە کە تووشی ژانەسەر بکا. نەشکانی ژانەسەرە کە بە ئازارشکێنی ئاسایی نیشانەیەکە کە ژانەسەرەکەی توندە، نیشانەیەکە کە ئەمە جۆرێکە لە شەقیقە. ئێمە وی کە شەقیقە جیا ئەکەینەوە لە ژانەسەرکان تر لەوەیە بە ئازارشکێنی ئاسایی ناشکێ لەبەرئەوە بێدەنگ ئەو نابێت. کەسە لەبەرئەوەی کە ئەو کەسە ناچار ئەبێ پەنا بەرێتە بەر شێوازی تری چارەسەر، ناچار بێ پەنا بێتە بەر بڵێن ئازارشکێنێکی بەهێز کە وای لێ بکا زاڵ بێ بەسەریا. خۆی لە خۆیا تەنانەت یەعنی هینە وەڵامدانەوەی بۆ ئازارشکێنەکە فکرێکمان هاتێ کە ئەو جۆرە ژانەسەرە لە چیوە سەرچاوەی گرتووە. هینێکمان هاتێ هەندێکمان هاتێ کە مەسەلەن کە ئەم ساژانەسەرە تا چەند توندە و تا چەند پێویست بە چارەسەرە. باشە بەرزبوونەوەی چەوری خوێن بەڵێ. کاریگەری لەسەر سەرئێشە هەیە یاخود پەیوەندیان نییە؟ ئەس بە شێوەیەکی گشتی پەیوەندی نییە. باش. خەڵک زۆر زۆر ئێمە ئێمە موشکیلەکەمان چییە؟ کێشە سەرەکیەکەی کە بڵێن یاسفە پەیوەندی بە ئاستی وشیاری کەسەکانەوەیە. بەڵێ. زۆر کات یان مەسەلەن یەت یەت ئەڵێ من ژانەسەرم هەیە، ژانەسەرەکەی زۆر زۆر لە جۆرێکی سادەیە، ژانەسەرەکەی زۆر زۆر لە جۆرێکی ساکارە. دەڵێم من مەسەلەن پێش دە ساڵ سەرم بەر دیوارێک کەوتووە، پێش پانزە ساڵ دارێکیان کێشاوە بەسەرما، لەوانەیە ئەوە هۆی بێتە هۆی ژانەسەر. زۆربەی زۆری کات ژانەسەرەکە لەبەر ئەوەی کە ئەوەنە بەربڵاوە، کە ئەوەنە فراوانە، کەسەکانمان بۆ دۆزینەوەی هۆکارێکی مەعقول، هۆکارێکی گونجاو بۆ ژانەسەرەکە، پەنا باتە بەر هەموو شتە کۆنەکانی کە بەسەریا هاتووە. مەسەلەن چەوریم بەرز بووە، سەرم بەر شت کەوتووە، دکتۆر کاتی خۆی لێیان ناوم. بەس یانی تۆ کە پشکنینی بۆ ئەکەی، سەیرەکەی ژانەسەرەکەی ژانەسەرێکە لە جۆری ئاسایەکە و بێگومان قەلقی لەو نەخۆشە قەلقی مەسەن لە بەرزبوونی ئاستی چەوری، قەلقی لەوەی کە ئەو بەرکەوتنەی بەر سەرت زیانێکی بەر مێشکت گەیانیبێ. هەر خۆی سەرێشە دروست دەکات. خۆی یەعنی ژانە سەرەکەت بۆ باشە دروست ئەکات. ئەمەوێ بینەرانی بەڕێز بیریان بخەمەوە کە ئێستا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە پەیجی فەرمی کوردسات ئەوانەی بینەرمانن ئەتوان لە کۆمێنت پرسیارەکانیان بنووسن و منیش لێرە وەڵامیان بۆ وەرگرم. دکتۆر سەرێشە لە مناڵا تا چەند شتێکی وایە کە بە هەند وەربگیرێت کە پشکنینی وردی بۆ بکرێت یاخود ئەشێ مناڵ لە زمانی دایک و باوکەوە ئەویش جار جار بڵێ سەرمێشێت؟ تەبعەن تەبعەن سا مناڵ بە پێی تەمەنەکان ئەگۆڕێ. بەڵێ. ئێمە ژانەسەر بەڕاستی لە مناڵا بە هەند وەریەگرین لەبەرئەوەی یەک یانی گەر ژانەسەرەکەی توند بێ هەندێک کات ژانەسەر پەیوەند دەبێ بە خبرە بە experience مەسەلەن تۆ لە ژیانی ڕۆژانتا جار یەکەمی ژانەسەر بەلاتەوە گرنگ نیە دوهەم و سێم خبرە پەیاکەی ئەزانی تر کە ژانەسەر چیە ژانەسەر لە مناڵا بەڕاستی بێ بە هەند وەربگیرێ بەڕاستی زۆربەی زۆری ژانەسەرەکان لە مناڵا ئەسا باس باسی وە ناکەم مەسەلەن خۆی دایکەکە ژانەسەری هەبێ لە دوانی تەمەنێکی ندیاریکراو دایکە ئەو نوتی ژانەسەرمێ ژانەسەرم ژانەسەرمێ مناڵەکەش ئەڵێ من ژانەسەرم هەیە بەڵێ. بەڵام ئەوەی کە لە ژیانی ڕۆژانەمانا ئەیبینین ژانەسەر لە مناڵا بەڕاستی پێویستە بەهەند وەربگیرێ لەبەرئەوەی زۆربەی زۆری ژانەسەرەکان لە مناڵا بەتایبەتی لەوانەی کە هێشتا ئاستی دەربڕین لە خۆیان هێشتا باش نییە باش نییە ناتوانن یعنی مەسەلەن تەفاسیلی مملت بەنێ بۆ نەخۆشەکەت ئەوانە بەڕاستی پێویست بە پشکنەکە و پێویستەکە بە هەند وەری وەری بگری. ئەوانەی کە بەس بەشی پێشەوەی سەریان ئێشێ ئەمانە ئەکرێت جیو بێت یاخود بەوەی هیلاکیەوە توش بن؟ پێشی سەر تەبعەن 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 ساکە باس کەین لە ژانە سەر یانی ئەوەی کە سەیرە لە ژانە سەرە خودی مێشک خودی مێشک پێکهاتەیەکی بێ ئازارە خودی مێشک خۆی هەست هەستی نییە ئازار ناکات هەستی نییە دەوروبەرەکەی هەست بە ئازارەکە پەردەکانی دەوروبەری مێشک بۆڕی خوێنەکانی دەوروبەری مێشک و ناوەعنی مێشک و لەگەڵ ماسولکە و ماسولکەکانی دەوروبەری سەر، ئێمەسا زۆربەی زۆری ژانە سەرەکانمان بریتیە لە ئازاری ماسولکەی سەر کە وەکو هەر ماسولکەیەکی تری جەستە تووشی مەسن تەشەنوجات ئەبێ لەبەرئەوە بۆیە لە زۆربەی زۆری حاڵتەکانا کە ژانە سەر ئەبینی کابرا ئەڵێ من بە شێلانێکی بەسیت هەر یانی بە شێلانێکی بچوک ژانە سەرەکەشم نامێنێ عەلامەتەکە ماسولکەکە تەشەنوجی کردوە مەسەلەن تۆ لە پێشی سەر واردە ماسولکە بێ واردە ڕەبتی بە ماسولکەکانی چاوەوە بێ واردە ڕەبتی بە جیوبەکانەوە بێ دراوسێکان هەوکردن لە خودی چاوە هەوکردن لە پشتی چاوە ئەمانە هەمووی پێ ئەچێ کە هۆکار بن هۆکار بێ بۆ باشە پێشی سەر. دکتۆر پرسیارێک لەو پرسیارانەی کە بینەران نوسیوانە مناڵێکی هەشت ساڵ ئەڵێ هەموو پشکنینێکی بۆ کرا و هەتا MRI ئەوانەشیان بۆ کردووە ئەڵێ ئەشێ دوای ئەوەی هەموو شتەکان نۆرماڵ دەرچووە ئەشێ بڵێین ئەمە شەقیقەیە لە مناڵێکی هەشت ساڵە؟ بەس بێگومان لەبەرئەوەی شەقیقە لە مناڵی یەک ساڵەوە تووش ئەبێ هەتاکو مناڵی نەوە هەتاکو کەسێکی نەوە ساڵ و بەرەو سەرووتر عادەتەنیش خۆی یەکێک یەکێک لە criteria کان یەکێک ناسەرەوەکانی یەکێک لە ناسەرەوەکانی شەقیقە ئەوەیە کە بێ هەموو پشکنینەکانی تری نۆرماڵ بێ ئینجا ئەڵێن شەقیقە. بەڵێ بەسا چونکە ئێمە بە شێوەیەکی گشتی شەقیقە دوو بەشە شەقیقە وەکو خۆی شەقەش وەکو دەرەنجامی نەخۆشیەکی تر. لەبەرئەوەی کە هەموو پشکنینەکانی نۆرمەڵ بێ، پێ ئەچێت بیرکەینەوە لە شەقیقە، یا ئەوەتان بیرکەینەوە لە جۆرێکی ساکار لە ژانەسەر کە جۆرێکی مەترسیدار نەبێ. باشە بەڵام چارەسەری ئەوێ ئەگەر بەو جۆرە درێژە بکێشێ و بەس زوو زوو. بێگومان ئەگەر کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەی هەبێ لە خوێندن دوای خا تەرکیزی لە کاتی خوێندن و دەرس خوێندن و وانە خوێندنی بەس کاریگەری هەبێ بێگومان ئەبێ چارەسەرێک بکا. دکتۆر دوو سێ پرسیار هاتووە بێگومان هەر دوان سیانیان یەک شتن بەڵام ئەمەوێ بە یەک وشە وەڵام بدەیتەوە سەرێشەیەک کە دوو سێ ڕۆژ بخایەنێ و دڵتێکەڵاتنی لەگەڵا بێ و بە دەنگ ناڕەحەت بێ و حەزی لە تاریکی بێ و لایەکی سەری بێشێ ئەمە شەقیقەیە؟ ئەوسا زۆربەی کات ئەوە شەقیقەیە. باشە کەم خەوتن بەڵێ. ئەبێتە هۆی سەرێشە؟ بێگومان هەم هەم لەمەسا بە دوو میکانیزم هەم سا مێشکت نێ ئیسراحەت ناکا وەم نێ جەستەشت بەڵێ نێ ئیسراحەت ناکا لەبەرئەوە ئەز دوو وەکۆی هۆکار کە هەیە. لە زۆر زۆر شوێنی کەشا وتمە ئەڵێ باشترین وەرزش بۆ باشترین وەرزش بۆ مێشک بریتیە لە خەوتن هەتا زیاتر بخەویت هەتا تێرخەو بی تەبعەن کە باس کەین لە زۆرە زۆرە خەوتن پەیوەندی بە کاتەوە نیە پەیوەندی بە چۆنێتی خەوتنەوە خەوتن باشترین وەرزشی مێشکە. باش درەنگ نان خواردن هیلاک بوون و هەوای سارد ئەمانەش سەرێشە دروست دەکەن؟ ئەمانە کە ئەگەر ئەو کەسە شەقیقەی هەبێ ژانەسەری پێ هی نەکات دروست ئەکات بەڵام بۆ کەسێکی تر ئاسایی کە ئەوانە لە ڕادەی خۆی تێپەڕێ لە ڕادەی خۆی تێپەڕێ بێگومان کە مێشک لە کارەکانی ڕۆژانەیا نەتوانێ خۆراکی باش وەرگرێ و نەتوانێ ئیسراحەتی باش وەرگرێ بێگومان مانووە بێت و بە جۆرێک لە جۆرەکانی ژانەسەر دەرەکەوێ. ئەگەر مناڵێک پشتە سەری بێشێ ئەوە یەکێکە لە پرسیارەکان. بەڵێ. پێویست بە چارەسەر ئەکات یاخود پشکنینی ئەوێت؟ ئەڵێ ئێس زوو لە زوو مناڵا ژانەسەر ئێمە بە شێوەیەکی گشتی لە هەمووس مناڵا ژانەسەر بە یەعنی بە جدی وەرێگرین بە گرنگ وەرێگرین. بەڵێ. عادەتەن عادەتەن کە ئەگەر پشتی سەری ژان کا زۆربەی کات پەیوەندی بە بینینەوە هەیە لەبەرئەوەی کە کۆرتێکسی بینینی ئێمە بەشی یەعنی بەرپرس لە مێشک دەکەوێتە پشتی سەر لەو کاتانەی کە چاو کز ئەبێ ئازارەکە لە پشتی سەرا دروست ئەبێ پێچێ ئەوە هۆکارێک بێ. سەرێشە گەر چاوێشەی لەگەڵا بێ واتە لایەکی سەری و چاوی بێشێ ئەمە ژەر شەقیقەیە؟ ئەمە زۆر یەعنی نەخۆشی وەرەگرێ بەڵێ. هەر یەعنی بە تاق تەنها شەقیقە نییە شەقیقەیە هەوکردنی بۆڕیەکانی خوێنە هەوکردنی دەمارە هەندێک کات هەندێک کات یەعنی تەنانەت کە لایەکی سەرت ژان کات و تەئسیر لە بینینت بکات هەندێک کات ئەگەر زوو فرای نەکەوی لەوانەیە یەعنی بێتە هۆی لەدەستدانی بینین لە ئەو کەسە بۆیە بۆیسا زۆر کات ژانە سەر کە ئەگەر تازە بێ کە ئەگەر توند بێ کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەت هەبێ و شتی کەی لەگەڵا بێ جارێکە من ئەم پەیامە دووبارە کەمەوە ئەمەیە گرنگەکە کە تۆ پێویستە بترسی لێی نەک هەر بڵێ ژانە سەرێکم هەیە و یەکسەر زوو خۆت پیشانی پزیشک بیت و شتێک لە خۆتا رهین کەی کە یان ژانە سەرەکە کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەت کرد چونکە تۆ کە ژاو کە چاوت ژانی کرد ناتوانی ئیش و کاری ڕۆژانەت خۆت کەی کەی زانیت بینینت لە پڕا دابەزیوە کەی زانیت گۆڕانکاری تازە لە ژانە سەر هاتووە بە زووترین کات ئەبێ پشکنین بکەیت و بۆ ئەوی کە دڵنیا بی لە هۆکارەکە. چا خواردنەوە سەرێشە کەمەکا یاخود زیایەکا؟ ئەوانەی کە فێری چا خواردنەوەن ئەشێ بڵێ گەر چامان نەخوارد سەرمان ئێشێت؟ ئێ ئەوانە فێر بوون ئەگینا خودی چا خواردن پەیوەندی بە ژانە سەرەوە نیە خودی چا خواردن نەک هەر چا خواردن چا خواردنە جگەرە کێشانە مەسەلەن ئەو بابەتانە. ئەو شتانەی کە ڕای لەسەری لەو شتانەی کە ڕا بێی لەسەری تەنانەت یانی بۆ نوکتەش ئەڵێن ئێمەی کورد ئەگەر بۆ هەفتەی برنج و فاسۆلیا نەخۆین لەوانەیە تووشی ژانەسەر بین لەبەرئەوەی کە ڕاهاتووی پێی ناچاری بیخۆی بۆی تووشی باشە ژانەسەر نەبین. پرسیارێکی تر هاتووە وابزانم قسەکەی بەڕێزتە باشترین وەرزش بۆ مێشک خەوتن نووستنەکەیە خەوتن. بەڵام وەرزش خۆی بۆ خۆی سەرێشە کەم ئەکاتەوە؟ وەرزش یانی لە ڕێگەی خاوکردنەوەی ماسولکەکانی جەستە بەڵێ. لە ڕێگەی خاوکردنەوەکانی ماسولکەی جەستە دەکرێ هاوکار بێ بۆ کەسانی کە تەشەنوجی ماسولکەیان هەیە، ئەو کەسانەی کە ڕەقبوونی ماسولکەکانیان هەیە، ئەو کەسانەی کە ماسولکەکانیان هۆکارە بۆ ژانەسەر. تەنانەت ئەتوانین بڵێین لە کاتی وەرزشا لەبەرئەوەی کە کۆرمۆنی بەسا کۆمەڵێک هۆرمۆنی دڵخۆشی دەرەدرێ، ئەکرێ خۆینە دڵخۆشبوونی کەسەکان هۆکارێک بێ بۆ خاوبوونەوەی ژانەسەرەکان. خۆی بۆ خۆی ئەوە کاریگەری هەیە. خۆی بۆ خۆی بێ بە هۆکارێک بۆ خاوبوونەوەی ژانەسەر. بەرزبوونەوەی پەستان لە بەشی ناوەی سەر لە مێشکا کاریگەری لەسەر چاو و گوێ هەیە؟ ئەوە یەکێکە لە ئاست پرسیارەکان. بێگومان کە ئەگەر خۆی پەست عادەتەن خۆی لە ناو مێشکا شلە هەیە بەڵێ. شلەش لە هەموو جەستا پەستانی هەیە شلەی ناوچاو پەستانی هەیە شلەی خوێن پەستانی هەیە وسە بە هەمان شێوە شلەی ناو مێشکیش پەستانی هەیە ئیتر بە هەچ هۆکارێک بێ لە هۆکارەکان کە هۆکارەکان زۆر زۆرن بە هەچ هۆکارێک لە هۆکارەکان ئەگەر پەستانی ناو ئەم شلەیە بەرز بێ کاریگەری لەسەر مێشک و لەسەر نێ دەوروبەری ئەکا لەبەرئەوە ئەبینین کە ئەو کەسانەی کە پەستانی ناو سەریان بەرزە مەسەلەن هەست بە ژاوەژاوی ناو گوێچکە ئەکەن لەبەرئەوی پەستان لەسەر دەمارین بیستن هەیە هەست ئەکەن لە کاتین هەسانە چاویان تەڵخ ئەبێ لەبەرئەوی پەستان لەسەر دەماری بینین هەیە هەست ئەکەن مەسەلەن دڵ تێکەڵاتن و ڕشانەوەیان هەیە لەبەرئەوی پەستان لەسەر ئەو دەمارە هەیە کە ئەچێ بۆ گەدە و بۆڕی خۆڵە کە بڵێنە کارەکانی بۆڕێکە خا چ کاتێ پەستانی شلەی ناو مێشک بەرز بێت کاریگەری لەسەر دەوروبەر ئەبێ ئەم یانی پەستانە خۆی بۆ خۆی مەترسیدار نیە بەڵام ئەگەر زۆر زۆر بخایەنێ کاتێکی زۆر زۆرێ بخایەنێ لەوانەیە بە تێپەڕبوونی کات هۆکارێک بێ بۆ لەدەستدانی بینین لەبەرئەوەی فشار لەسەر هەردوو دەماری بینین ئەکا باشە. کە ئەو شلەیە دەوری یاوە ئەم سا پەستانە زۆرە فشار ئەخاتە سەر ئەو دەمارە و واریدە دەمارەکە بەرەو سستی و بەرەو لاواز بوون بەرێ. هەندێک لەو پرسیارانەی بەڕێزت وەڵامت داوەتەوە بۆی بینەران ئاگادار بن کە ئێمە ئاگامان لە پرسیارەکانیانە سەرێشە پەیوەندی بە جیوبەکانەوە هەیە بە گیرفانەکانی بەڕێزت وەڵامت بێگومان. دایەوە. دکتۆر با باسی سەرێشەی مناڵ بکەین. بەڕێزت یاخود پزیشکێکی مناڵان کاتێک باسی ئەوە کە ئەم مناڵە پێویستی بە پشکنینی CT scan یاخود MRI بەڵێ. کەواتە ئەشعەی تەنوری ئەوەی کە لەناو بەڵێ. خەڵکا بڵاوە تۆ چۆن دڵنەواییانەکەی ئەو دایک و باوکە چونکە زۆربەی جار ئەڵێ با ئەوە نەکەین با جارێ ئەو پشکنینە نەکەین. زۆربەی کات زۆربەی کات بەڕاستی یانی ئەبێت تۆ بەڵێسا بەهانەیەکی توندت بەدەسەوە بێ هەر بۆ خۆت یانی هەرسا وەکوون وەکوو پزیشکێک پزیشک بەڵێ. ئا یانی بێ بەهانەیەکت بەدەسەوە بێ بۆی کە ئەو مناڵە. چس بخەیتە سەر تیشکێکی مەترسیدار کە وەکو CT scan یاوەتا نییە تیشکێکی نامەترسیدار کە MRI یە ئەوەی کە بەڵام ڕەنگە لەری بەنجی بوێ. موگناتیسی بەڵام کاتەکەی دوور و درێژە و درێژخایەنترە و ناڕەحەترە لە CT scan ەکە. CT scan ەکە ئاسانترە بەڵام مەترسیدارترە. MRI ەکە بێ مەترسیە بەڵام تۆزێک کێشەی هەیە. مناڵەکە بەڵێ. ئەبێ نیو سەعات لە ناو جیهازا بێت و ئەوانە. لانی کەم لانی کەم بۆ ئەوەی کە بڕیار بی کە تیشکی بۆ بکەی پێویستە تۆ بەهانەیەکت ببێ. بەڵێ. گرنگیشە بۆ ئەوەی کە دایک و باوکەکە و هەموو سا کەسوکاری نەخۆشەکە بۆی نیە کە هاوکار بن لەگەڵتا بۆ ئەوەی کە بزانن تۆ بەنیازی چیت بۆ ئەوەی چونکە خۆی بەڕاستی دەستنیشانکردنی نەخۆشی پێویستی بە کاتە زۆربەی کات ئێمە نەخۆشەکان داوامان لێکرد لە سەردانی یەکەمە دەستنیشانی نەخۆشیەکە بکەی مەرج نییە بتوانی ئەوە کە بکەی. لەوانەیە بۆ سەردانی دەهەمیش نەتوانی دەستنیشانی نەخۆشیەکە بکەی ئێمە کۆمەڵێک نەخۆشیمان هەیە تەنها بە کات دەرەکەوێ waiting and see تەنها تۆ بێ چاوەڕ بکەیت و بزانی یعنی چی دەرەکەوێ لەبەر ئەوە ئێمە زۆربەی زۆرمان بڵسا کەسوکاری نەخۆشەکە ئەکەین بە بەشێک لە پلان، کەسوکاری نەخۆشەکە ئەکەین بە بەشێک لە پزیشکی خۆت لە ڕێگەی ڕوونکردنەوەی کۆنیشانەکان، لە ڕێگەی ڕوونکردنەوە نەخۆشیەکەی بۆی، لە ڕێگەی ئەوەی کە ڕوونی کەیتەوە بۆی گرنگی چارەسەری ئەم نەخۆشە چییە، گرنگی چارەسەرکردنی نەخۆشەکەی چیە، چارەسەری نەکەی شتەکان چۆن ئەڕوا، چارەسەری بکەی شتەکان چۆن ئەڕوا، بە چ شێوەیەک ئەم بە چ شێوازێک ئەم بڵێ نەخۆشە کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەی هەبێ، کەس و کارەکەی کە بناغەی پەیوەندی لە بەینی پزیشک و نەخۆشا متمانەیە. کە متمانە لە بەینی هەردوولا دروست بوو ئەو کاتەی شەکان زۆر زۆر یەعنی بە ئاسانتر ئەڕوا. باشە دکتۆر با باسی ئەوە بکەین لە کۆتاییا بەڕێزت باست کرد کە سەرێشەی مناڵ ئەبێ بە هەند وەربگیرێ بۆچی؟ لەبەر ئەوەیە کە سەرێشەی مناڵ بە جدی زۆربەی جار هۆکارێکی توند و قورسی لە پشتەوەیە یاخود مناڵ ئەگەر سەری نەیەشێ ڕەنگە قەدە و دەستەواژەی بەکار نەیەنێ. زۆر بەی کات زۆر بەی کات لەبەر ئەوەی جارێ کەش ئەچینەوە بۆ دراوسێکانی مێشک دراوسێکانی مێشک کە هۆکارن لە سانەوەی ژانەسەرەکان لە مناڵا دراوسێکانی مێشکی مانوو نین هیلاک نین مەسەن خۆی عاتەن تۆ لە مناڵا کزی چاوت نییە هەندێکیان نەبێ مەسەن مەسەن لە مناڵا تۆ ترسین جیوبت یانی نیە مناڵ خۆ نە جگەرە ئەکێشێ نە مەسەلەن هەر هەوکردنەکانی نابێ کەمن. کەمە لەبەر ئەوە سەری کێشەکە چیە لە مناڵەکە بێ بەهەند وەریگری لەبەر ئەوەی هۆکارەکانی کە بەرپرسن لە سانەوەی ژانەسەر لە گەورە لە مناڵا زۆر زۆر کەمن زۆر یانی نە دەتوانی واتە بڵێی هۆکارەکان جدین لە مناڵا ئەتوانین وا هۆکارەکان بڵێین؟ هۆکارەکان لە مناڵا جدین بۆ یانی بێ بەهەند ژانەسەر لە مناڵا وەریگریت. باشە بە گشتی هۆکارەکانی سەرئێشە لە مناڵا چین؟ هۆکارەکانی ژانەسەر لە مناڵا شەقیقە یەکێکە لەوانە، هەوکردنی پەردەکانی مێشک یەکێکە یەکێکە لە ژانەسەرە جدییەکان لە مناڵا، بەشێکی زۆری مناڵ حاڵەتی نییە گەشکەیان هەیە لەکەوە یەکێک یەکێک لە نیشانەکانی تەبعەن تەبعەن ئێمە گەشکە دوو بەشە بەشێکی گەورەی ئەوەی کە خەڵک بینیوتی بەشێکی بچووکیە تەنها تەنها داڵغە لێ ئەیا کە داڵغە لێ یات و کێتەوە ژانە سەر ئەگرێ لەبەرئەوەی مێشکی مانوو ئەبێ کز بوونی چاو یەکێکە لە هۆکارەکان مەسەلەن بۆ یەعنی ئێمە بەڕاستی لە مناڵا بە هەند وەری ئەگرین. شەقیقەی مناڵ چ نیشانەیەکی هەیە؟ شەقیقەی مناڵ دوو جۆر شەقیقەمان لە مناڵا هەیە شەقیقەیەک هەیە کە لە مناڵێکی تۆزێک گەورە کە وەکوو هەر کە تۆزێک بەتەمەنترە هەست وەکو گەورە هەیە شەقیقمان لە مناڵە تەنها بە ئازاری سک دەرەکەوێ پێوترین cyclical vomiting ئەم یانی مناڵە مانگی جارێک مانگی دوو جار یاو تا بە دوو مانگ جارێک ئازارێکی توند بە سکیایە ڕشانەوەی لەگەڵیا تاوان کە مادەم بڵسا ئازاری توند بە سکیایە و ڕشانەوە لەگەڵیان هەموو بڵێ فەحسەکان ئەچێ بۆ ئەوەی کە فەحسی ڕیخۆڵە و ناوسک بین و بڵسا پشکنینی پیسایی و شتی واکەن و هەموو شتەکانیشی نۆرماڵ ئەبێ ئەمە بە تکرار بوون دوو جار سێ جار جا خۆی تەبعەن یانی ئێمە وریایی دایک و باوکەکە دەورە بینە چونکە تۆ لە دایک و باوکەکە پرسیارەکەی کە ئەم مناڵە چەنێکە ئەم ئازاری ناوسکی هەیە لە دایک و باوکە پرسیارەکەی ئەم ئەم ئازارە چۆنیەت و چۆنیش باشە بێ زۆربەی زۆریان لە خۆیەوە باشە بێ شەقیقە هەندێک کات لە خۆیەوە باشە بێ لەبەرئەوە کە پێت ئەڵێن ئازاری ناوسک و ڕشانەوە جارێکەم ڕاستە لەوانەیە پزیشکی ناوسک ببینێ، جارێکی تر باطن هەناویەک ببینێ، جارێک تر مناڵان ببینێ، لە ئەخیرا کە ئەمە پێ شەش جار دووبارە ئەبێتەوە هەموو جارێکیش فەحسەکانی پاکە، ئینجا تۆ ئەتوانی بڵێی ئەمە شەقیقەیە بەڵام لە جۆری ناوسک. باش کەواتە هەمان قسە بۆ بینەران دووبارە ئەکەیتەوە کە بێ تەحەمول و کاتیان هەبێ بۆی کە بتوانین نەخۆشیەک بە وردی دەستنیشان کەین. بێگومان بێگومان ئومێدی بێگومان. سەلامەتی بۆ بەڕێزت، سپاس بۆ ئەو سپاس. زانیاریە وردانەی کە پێت بەخشین دکتۆر دیار. سەرچاوان. ئومێدی تەندروستی باش بۆ هەموو لایەکتان بینەرانی خۆشەویست.